بابەتی بەڕێوەبردن بابەتێکی گرنگە، تەنانەت تۆ گەر لە ماڵەکەی خۆشدا بیت، خاوەنی خێزانێک بی، پێویستت بەوەیە کە خێزانەکەت بەڕێوەبەری، ماڵەکەت بەڕێوەبەری. بۆیە لە هەموو کایەکانی ژیانا ئەمەش ڕاستە، لە دامەزراوەیەکا ئێمە پێویستمان بە شێواز و کارامەیی هەیە لە بەڕێوەبردندا. بۆ باسکردن لەم بابەتە و زیاتر شارەزابوون بە بنەماکان و شێوازەکانی بەڕێوەبردن، میوانداری بەڕێز بان جافمان کڕۆ، ڕاهێنەری پەرەپێدانی تواناکان. خاتوو بان بەخێربێیت. سپاس بۆ ئامادەبوونت. با بزانین کارامەیی بەڕێوەبردن چییە؟ بەڵێ وەڵاهی بەڕاستی ئەو شتانە زۆر ئەبێ لە خۆمان تێبگەین پێش هەموو شتێک. ئینجا لە کارەکەمان کە هەرکەی کارەکەمان خۆشویست ئەو کاتە ئەزانین ئێمە لە چ بابەتێک ئیشەکەین. بەڵێ. مامۆستا خۆی کە دەست بە ئیشێکەکەین، دەست بە کارێکەکەین، گرنگە کە کارامەیی لێهاتووییمان هەبێت، یانی ئەگەر نەشمان بێ هەوڵ بین بۆ خۆمانی دروست کەین تاوەکو بە جوانی لەو شوێنەی کە کاری تێدا دەکەین کارەکانمان بەرین بەڕێوە. ئەو تەکنیکانە چین کە کارامەییمان پێ بەخشێ، لێهاتووییمان پێ بەخشێ لە کار و لە شوێنی کاردا؟ بەڵێ. وەڵاهی بەڕاستی پێش هەموو شتێک پێویستمان پێش ئەوەی کارەکە ئەختیار بکەین وەک ئەوەی ئەڵێین ئەبێ بزانین لە چ بابەتێکا ئیش بکەین لە چ شوێنێکا خۆمان بدۆزینەوە وەک ئەوەی وتمان لەگەڵ ئەوەیشە بچین داخلی دەورەی خۆلی ڕاهێنان بین لەگەڵ ئەوەیشە زۆر چەندین کتاب هەیە ئەبێ بیخوێنین هەتاکو تێبگەین لەو کارە چ شوێنێک لە چ شوێنێکا خۆمانە دۆزینەوە عەفوەن. کەواتە ئەو کارامەییانە چین؟ واتە بەڕێوبەرێک یان با بڵێین بۆچی ئەبێ فێری شێوازەکانی بەڕێوەبردن بن؟ چ سوودێکی لێ بین؟ بەڵێ بەڕاستی ئەبێ زۆر وەکەوەی وتمان لە خۆی بزانێت چی لە چ شوێنێکە خۆی ئەدۆزێتەوە لە چی ئیش بکا لە چ بابەتێکە یانی زۆر بەسوودتر ئەبێ ئەو ئیشەیش ئەبێ بزانێ چی سوودی لێ ئەبینێ بۆ خۆی یا بۆ کۆمەڵگا. بەڕاستی لە زۆر شوێنا کەس هەیە دەوامەکا یا ئیش خۆی بەسەر یانی ئەباتە ڕێوە وەکەوەی بڵێین بەڵام خۆی نادۆزێتەوە لەو شوێنە ئەو شوێنە بە دڵی نییە یان شتەکان کەوا لەو شوێنەیە بە دڵی نییە عەفوەن ئەبێ بەڕاستی خۆی شوێنەکەی بگۆڕێ هەتاکو بزانێ لە شوێنێکی تر ئیش بکا سوود لەو شوێنە ببینێ و ئەو کۆمەڵگەیەش سوودی لە ئەو ببینن. باش ئەگەر ببورە کاک دانیار ئەگەر بۆ منە ئێستا ئێمە دامەزراوەیەکمان هەبێ ئەگەر هاتوو ئەم دامەزراوەیە سوود لە بابەتی بەڕێوەبردن و شێوازی بەڕێوەبردن ببینێ ئەم دامەزراوەیە بە چی ئاڕاستەیەکا با یاخود چۆن بەرەو پێشێ با؟ بەڵێ وەڵاهی ئەبێ بزانین ئەو کەسانەی کەوا لەگەڵمانن ئایا ئەو کەسانە دڵسۆزی ئەم ئیشەن یان بە دڵیانە ئەم ئیشەی ئێمە یا ئەم کارەی ئێمە کەوا ئیشی لەگەڵا کەین هەتاکو بتوانین پێکەوە هەنگاوێکی پێشتر بنێین بەڕاستی ئەو شتە زۆر یانی ئەبێ بزانین ئەو کەسانەی دەوروبەرمان چۆنن لەگەڵمان. وەی مامۆستا حەز و خولیا زۆر گرنگە بۆ کار خۆ خۆش ئاماژەت پێکرد وەکو چۆن تۆ پۆلی 12 تەواو دەکەیت بزانی چی لەگەڵ تۆیا گونجێ چ حەزێکە هەیە بۆ خوێندنی دوای ئەوە لە زانکۆدا بچیتە ئەو بەشێک کە خولیای خۆتە حەزی خۆتە بۆ کاریش بە هەمان شێوەیە زۆر جار کارێک هەیە لەوانەیە با بڵێین لە ڕووی مادیشەوە پارەیەکی زۆرت دەست کەوێ بەڵام کە ئەبینی حەز و خولیای تۆ لەگەڵ ئەوەیا ناگونجێت یانی باشترە کە ئەو کارە جێبەجێ نەکەی نەیکەی. بەڵێ بە تەئکید ئەو شتە ئەبێ وەک ئەوەی وتمان خۆمان بزانین ئەو کارە ئایا ئێمە ئەتوانین هەنگاوێ پێشتر بنێین ئەتوانین پێشکەوتوو بین لەو ئیشەمان لەو کارەمان ئەگەر نەمانیش توانی ئەبێ شوێنەکەمان بگۆڕین هیچ عەیبێکی نییە ئەگەر یا ناخۆشییەکی نییە ئەگەر بیرمان بگۆڕینەوە لەو شتە بیرکاریە یانی بیرکاریە جوانتر بکەین بۆ ڕۆژی داهاتوومان بەڕاستی. ئێستا بەڕاستی شت زۆر بۆ فێربوون یانی ئەگەر جاران دەستمان نەگەیشتایە بە زۆر شت ئێستا هەر مۆبایلەکەمان کەینەوە ئەتوانین بچینە یوتیوب PDF هەیە کتێب هەیە لە شوێنەکانە چ شتێک یارمەتیمانەیە بۆی هەم فێری شێوازەکانی بەڕێوەبردن بین هەم بتوانین پێش بکەوین لە کارەکانمانە هەندێک زانیاری بەدەست بهێنین. بەڵێ بەڕاستی چەند شوێنێک هەیە لە تۆڕی کۆمەڵایەتییەکان ئەتوانی لە ماڵەوە کار بکەی ئەتوانی لە ماڵەوە بزانی تۆ چیت ئەوێ چ بابەتێکت حەز لێیە بتوانی لەسەر ئینتەرنێت ئیش بکەی بتوانی لەسەر ها ئەبینین page هەیە جلە جلە فرۆشن شتە فرۆشن یا ئافرەتان لە بەشی مەیکاپ ئیشەکەن ئەوە شتێکی زۆر یعنی ئەبێ کا یعنی ئەبێ وەکەوەی بڵێین سوودی لێ ببینین بۆ خۆمان پێش هەموو شتێک وەک ئەوەی جەنابت فەرمووت کە پۆلی دوانزە تەواوەکەین ئێمە بەڕاستی ئەبێ بزانین خۆمان حەزمان لە چییە خۆمان لە چ زانکۆیەک ئەبینینەوە دووبارە وەک ئەوەی ئاوێنەیەک بێ لە پێشی ڕاوەستی ئەبێ بزانین بۆ بۆ ڕۆژی تر تو چی بیرەوە کردنت هەیە بۆ ڕۆژی داهاتوو ئەوە شتێکی زۆر گرنگە. ڕاستە خۆی لە نێوان کار و بەڕێوەبردندا یانی دوو شتن کە پێکەوەن یانی. تا چەند گرنگە کاتێک کە کەسێک لە بەڕێوبەریایەتیەکە لە بەڕێوبەری شوێنێکە زۆر بۆ نمونە بە باشی ئیشەکانی بەڕێوەبات لە خوارەوە کەسێکەیە کە کاری بۆ کات تا چەند گرنگە ئەو کاری ئەو کەسی لێ بەرچاو بێت و وا بکات پەرە بە کارەکەی بدات نەوەکو ئەوەی کە مەسەلەن بەڕێوبەرێک بێت تەعامولەکەی بەو شێوازە بێت کە نەتوانێت ئەو کەسێک کە لە خوار خۆیەوە هەیە کارەکەی بەرەو پێشەوە بەرێت و کارامەیی و بەرەوپێشچوونی کارەکەی و کەسەش کاریگەری دەبێت لەسەر باش بەڕێوەچوونی بەڕێوبەرەکە. بەڵێ ئەوە زۆر گرنگە وەک ئەوەی وتمان بزانین ئەوەی دەوروبەرمان دڵسۆزی ئێمەن دڵسۆزی ئەم ئیشەن کەوا شتێکت پێیان وت دووبارەی نەکەیتەوە لەسەریان و پێشکەوتووتر بن لەو لەو ئیشەیان ئەوە زۆر شتێکی گرنگە کەوا بزانی ئەوەی دەوروبەرت دڵسۆزی ئەم ئیشەن یاخود نا ئەوە زۆر گرنگە بەڕاستی. کاتێک کەسێک بەڕێوبەرە ئەبێ ڕەچاوی چی بکات؟ یانی بۆ منە بارودۆخی ئەو کەسانی لەگەڵ یان یان بۆنە زمینە سازی بۆ کارکردنە یارمەتیدانە هاوکاریکردە کاری پێکەوەیە کە تیم گروپی پێوترێت ئەمانە لە بابەتی ئیدارەیا زۆر باسەکرێت چۆن سوودی لێ بینێ؟ ئەبێ وەکەوەی وتمان بزانین ئەوانەی لەگەڵت ئەتوانن هاوکارت بن بۆ ئەو ئیشەی بۆ ئەو ئیشەی کە تۆ لە بیری خۆتە یان لە ناخی خۆتەوە شتێکت لە بیرە ئەتوانی بەوانەی دەوروبەرت بڵێی هەتاکو پێکەوە هەنگاوێکی پێشتر بنێن ئەوە زۆر بەڕاستی یەعنی دەوری هەیە ئەو شتانە لەگەڵ ئەو کەسانەی دەوروبەرت ئەتوانی بە بۆ ڕۆژی داهاتوو بیرێکی تر بکەیتەوە یا بیرێکی تازە بکەیتەوە ئەوە. خۆی شتێکی تر زۆر گرنگە لە کارکردنا دۆزینەوەی مەهار و یانی توانا و لێهاتوویی ئەو کەسە گەنجێکە لەوانەیە لە زۆر شتا توانای نەبێت یان زۆر جار لە ئیشێکایە توانای نیە بەڵام خۆی بدۆزێتەوە لەوەی کە ئەم کەسە ئەتوانێت لە پڵانەشتا زۆر باش بەڕێو ئیشەکانی بکە من زۆر کەس دەناسم کە لەوانە ئیشێکی زۆر بەسیتی هەبوو بێ ئیشێکی زۆر ئەوەی نەبوو بێ بەڵام لێهاتووی هەبوو لە قسەکردندا ینی وای کردووە دەی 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 پەرەی بە ئیشەکانی خۆیاوە توانیویەتی بێتە قسەکەرێکی زۆر باش توانێت کۆڕ و سیمینار ببەسێت یانی زۆر جار کەسانێک هەبوو من نمونەم لایە بۆ نمونە هەر بڕوانامەشی نەبوو دواتر بە خارجیوانە بڕوانامەکەی بەدەستهێنا یانی ئەوە زۆر مهمە خۆت بدۆزیتەوە لە ئیشدا. وەک ئەوەی وتمان ئەبێ خۆت بدۆزیتەوە، خۆت بناسیتەوە حەزت لە چییە و سوود لە چی ئەبینی و چۆن ئەتوانی ئەو شتانەی کەوا لاتە یانی پێشکەشی بکەی بۆ ئەو کەسانەی کەوا فێرخوازن یا ئەو کەسانەی لە دەوروبەرتن هەتاکو بزانن هەنگاوێکی پێشتر بنێن بە زوو کاتترین یانی زووترین کات وەکەوەی بڵێین چکو بەڕاستی ئەم ڕۆژانە ئێمە من بەڕاستی لە خۆمەوە ئەو شتانە ئەبینم من بەڕاستی عەربیم تەواو کردووە بەشی عەربی لە بەغا بوومە هەر لە بەغا خۆلم وتووەتەوە و خۆلی ڕاهێنان و ڕاهێنەر بوومە و ڕاهێنەری نیوە دەوڵەتیم و پێشکەشکار بوومە لە چەند کەناڵێکە بەڵام خۆمم نەدەوزیەوە لەو شتانە لە هەموو شوێنێکا لە ڕاگەیاندن نەبێ ئەبێ بزانم من لە ڕاگەیاندن چی سوودێکم بۆ ئەو کۆمەڵگەیە هەبوو ئەبێ بزانم من لە چەند ڕێکخراو ئیشم کردووە. چەنها ڕێکخراو ئیشم کردووە لەگەڵیان سوودم لێیان نەبینیوە ئەوانیش سوودیان لە من نەبینیوە چونکو کارەکەی کەوا ئیشمە کردیای بە دڵ خۆم نەبوو بەڕاستی دوایەوە شوێن خۆمم گۆڕی کە خۆمم ناسیەوە لە شوێنێکی تر ئەو کاتە توانیم هەنگاوێکی زۆر پێشکەوتووتر بکەوم. خۆی خۆشەویستی بۆ ئەو پیشەیە زۆر گرنگە تۆ پیشەیەک شتێک خۆش بێ بۆ منەوە تۆ ڕاگەیاندن خۆشویستوە زیاتر توانیوتە پەرە بە تواناکانی خۆت بدەی. بەڵێ ئەوە زۆر سوودی لێ ئەبینی بەڕاستی بەڵێ. باشە یانی بۆ منە ئێستا گەنجێک کە ئەیەوێ لە شتێکا شارەزایی پەیا بکات تا چەند گرنگە هەنێ شتێ ئەزموون بکات ئێستا بۆ نمونە باسی خۆتت کرد ئەم ئەزموونەوە ئەکا کە تۆ پێ بگەیەنێ بەوەی کە ئەوەت بۆ ڕوون بکاتەوە لە چ شتێکا لێهاتوویت هەیە کام کاریان زیاتر بۆ تۆ گونجاوە یانی بۆ نمونە لە داهاتوە ڕەنگە خۆت لە بەڕێوەبردنان بینیتەوە کە ئێستا زانستێک و عیلمێکی زۆر فراوانە و بتوانی زیاتر لە شتەکانی ترا تیا پێش بکەویت. بەڵێ چەندین کەسم لابووە بەڕاستی کەوا من ڕاهێنەر بوومە ئەوان فێرخوازی من بوونە ئیستە لە من زۆر زۆر پێشکەوتووتر بوونە چوکو زانیویانە لە چ ڕێگایەکە بڕۆن هەنگاوێک پێشتر بنێن چوکو زانیویانە ئینتەرنێت چییە و زانیویانە لە بابەتی ئینتەرنێت و موبایل و ئەو شتانە خۆیانیان دۆزیوەتەوە ئەوە زۆر بۆ گەنجەکانی ئەم ڕۆژانە زۆر گرنگە کەوا بزانن لە چ لە چ جۆرێکە یا لە چ بابەتێکا ئیش بکەن ئەوە زۆر گرنگە بەڕاستی. مامۆستا لە نێو دامودەزگاکانی عێراق بە گشتی و هەرێمی کوردستان بە تایبەتی یانی کەسانێک کە سەردانی ئەو بەڕێوەبەرایەتی و شوێنانە دەکەن نیگەرانن لە شێوازی بەڕێوەبردن نیگەرانن لە تەعامولی کارمەندەکان ئەمە بۆچی ئەگەڕێتەوە یانی هۆکار چییە؟ هەڵبەت هەموو شوێنێک نا یانی لە هەندێک شوێن کە بەو شێوازەیە. بەڵێ خۆی دائیمەن لە. هەموو کاتێکە ئەبێ بزانین کەسێکی شیاو بۆ شوێنی شیاو. ئەوە زۆر شتێکی گرنگە کەوا بزانی ئەو کەسەی کەوا تۆ لێرە داینەی بەڕێوبەرە بێ ئەو کەسانەی کەوا دەوروبەرین دڵسۆزی ئەم ئیشەن وەک ئەوەی وتمان یاخود نا ئەویش زۆر دەوری ئەبینێ لەو لەو شتانە بەڕاستی عەفوەن. باشە جیاوازی چیە لە شوێنێک بۆ نمونە بەڕێوبردنێکی باش هەبێ لەگەڵ شوێنێکا کە بەڕێوبردنێکی باش نەبێ جاری وایە هەر لە خۆتەوە چیتە شوێنێکەوە یانی سێرەکەی ئەوەندە جوان ئیدارە کراوە هەست بە ماندوێتی ناکەی ئیشەکانە بە ئاسانی بۆ ڕائەپێنڕێنرێ بەڵام جیاواز لەوە چی بۆ شوێنێکی تر ڕێک بەعکسەوە یانی ئەڵێ خۆزگە ئیشم نەکەوتایەتە ئێرە خۆزگە پێویستم بەوە نابوو بێمە ئەم شوێنە لە بڕۆی نە کار ئاسانیم بۆ کرێ نە شێوازی کارکردنەکە بە شێوازێکی گونجاوە ئەمانە چ جیاوازیەکە بینی؟ وەک ئەوەی وتمان ئەو کەسانەی کەوا لەگەڵ خۆتن لەگەڵ خۆتیشە ئەگەر دڵسۆزی ئەو ئیشە بن و حەزیان لەو ئیشە بێ ئەتوانن بە ئیدارەیەکی جوان ئەو شوێنە ببەن بەڕێوە بەڵام بە بە شێوەیەکی تر ئەتوانن بە یانی ئیهمالی ئەو شوێنە بکەن یا ناخۆشی لێ ببینن تەبعەن بە تەئکید دواکەوتووتر ئەکەوێ لە شوێنانی تر. زۆر باشە لە کۆتاییدا مامۆستا بانە گرنگترین ئەو خاڵانە چین کە کەسێک بیدۆزێتەوە لە کارامەیی لە لێهاتوویی لە کارەکەیدا و بە هەمان شێوە لە بواری بەڕێوەبردنیشدا بتوانێت پەرە بە توانای خۆی بدات. زۆر جار کارمەندێک هەیە بەهۆی ئەوەی کە لێهاتوو بووە و جوانی ئیشەکانی کردووە وردە وردە پلەکەی بەرز دەبێتەوە وردە وردە دەچێتە شوێنێکی زۆر باشتر لەبەرئەوەی کە دڵسۆزانە و باشتر ئیشەکانی کردووە. بەڵێ خۆی چەند خاڵێک هەیە لە پێشان ئەبێ هەموو کەسێک ئەو شتانە لە بیری لە بیری خۆی بێ لە ناخی خۆیەوە بزانێ چی ئەوێت لە چ شوێنێکا خۆی ئەدۆزێتەوە لە چ شوێنێکا بەڕێوبەرایەتی جوانتر ئەکات ئەو کەسانەی دەوروبەری لەگەڵین هاوکاری ئەبن بۆ ڕۆژی داهاتوو یاخود نا ئەو شتانە زۆر گرنگە بۆ ئەو کەسانەی کەوا تازە کار ئەکەن و بۆ بۆ شوێنی کار یاخود بۆ کارێک ئەگەڕێن ئەبێ بزانن لەو شوێنە خۆیان ئەدۆزنەوە یاخود نا. باشە کەسێک چۆن کەسانێک هەڵبژێرێ بۆ کارەکەی یانی بۆ نمونە من لاچە چەندین گەنج بێن بۆی کارم لا بکەن چۆن بزانم کامیان گونجاوە بۆ ئەم شوێنەی من یاخود بەوەی کە ئیدارەدانێک و بەڕێوەبەرایەتیەکی باش بکەم. بەڵێ ئەبێ بزانی ئەو کەسانەی وەک ئەوەی وتمان لەگەڵت ئەتوانن توانای ئەوەیان هەیە کەوا ئەم کەناڵە پێشکەوتووتر بخەن لە کەناڵەکانی تر یا ئەتوانن دڵسۆزی ئەم ئەم ئەمڕۆ ببن بۆ ڕۆژی داهاتوویش باشتر ببن لەگەڵت ئەبێ بزانی ئەم کەسانەی کەوا ئیختیاریانت کردووە یا یاخود لەگەڵت ئیشەکەن ئەبێ بزانی ئایا سوودیان لێ ئەبینی یاخود نە ئەو شتانەیش بە چۆن بڵێین بە تەفکی بیرەوەکردنی خۆتە یانی ئەگەر بیرەوە بیر لەو کەسانە بکەیتەوە کەوا لەگەڵتن ئەبێ بزانی کێ هەڵبژێری کەواتە لەگەڵ ڕەنگە خۆت. ماوەیەکیشی بوێ تا ئەم کارمەندانەت ئەی بۆ تەبعەن دەرەکەوێ زۆر بزانین کامیان زۆر ئەو باشترە. کەسانەی هەتا ئەیانناسی کەوا لەگەڵتان بزانی دڵسۆزتن یاخود نە. ئەوە زۆر کاتیشی ئەوێ بەڕاستی بەڵام کەسی وا هەیە ئەمەنە ڕوونە و ئەمەنە یانی تەبیعەتی کراوەیە و ئەمەنە قسەی خۆشە و زمانی خۆشە و هەستەکەی بیرەوەکردنێکی جوانی هەیە یەکسەر چاوت ئەچێتە سەر ئەو کەسانە کەوا جوان قسە ئەکا یاخود شێوازی جل لەبەرکردنی یا ڕاوەستاندنی یا قسەکردنی ئەو شتانە زۆر تەئسیر ئەکا بەڕاستی. زۆر جار لە یەکەم بینینەوە هەندێک شت لەسەر کەسی بەرامبەر ئەزانین ڕاستە هەندێک شتی تر ڕەنگە بە تێپەڕبوونی کار لەسەر ئەم کەسە زانیاری وەربگرین بەڵام زۆر گرنگە یانی بۆ نمونە گەر گەنجان ویستیان CV پێشکەش کەن بچنە دامەزراوەیە کار بکەن بە شێوەیەکی ڕێکوپێک بچن هەندێک توانا و لێهاتووی لە خۆیانە پەرە پێ بدەن وانیە؟ بەڵێ ڕاستە ئەو شتانەیش لە بابەتی دەروونناسین زۆر دەوری هەیە چونکو ئەبێ بزانی ئەو کەسانەی کەوا هاتوونە وەک ئەوەی وتمان توانای پێشکەوتووتریان هەیە بۆ ڕۆژی داهاتوو گەنجانی ئیستا هەمووی یێن بۆ ئیش وایان زانی ئیش ئەوەیە کەوا لە پشتی مێزێکەوە دابنشیت و ئیش خۆت بکەیت و پارەیە زۆرت بۆ بێ بەڵام لەوە بیر ناکەنەوە کەوا ئێمە لە قەیرانین لە موچە کەم کەم کردنین لە زۆر لە زۆر شتا لە ڕێگەمانا هەیە لە ناو کۆمەڵگایا زۆر کێشە هەیە ئەو گەنجانەی کەوا هاتوونە تازە بۆ کار لەو شتانە بیر ناکەنەوە بەڵام ئەبێ بۆ ڕۆژانی تر جوان جوانتر بیر بکەنەوە لەبەر ئەوە بەڵێ. دەستەکانت خۆش بێت زۆر سپاس بۆ بەڕێز مامۆستا بان جاف ڕاهێنەری پەرەپێدانی تواناکان یاخوا بەخێر بێی. دەستەکانتان خۆش زۆر سپاس بۆ کەناڵی ئێوە هیوادارم کەوا پێشکەوتووتر بکەون زۆر سپاس مەمنونتانم دەست خۆش زۆر سپاس.